پێناسەی مایەسیری بۆ خەڵکی کە ڕوونتەوە یانی گرنگترین هۆکار بوونی قەبزیە. زۆر کەس هەیە لە توالێت زۆر دەمێنێتەوە وا دەزانێت چایخانەیە. کە قەبزە ئەو پیسایە بە ئیسراحەت ناکا وە دەکا زۆرتر دانیشێ دانیشت زۆر فکر لە حاڵەتەکەی بکاتەوە زۆر زۆر زەخت بکا فشار بکا ئەوە خراپە یانی وە دەکا زیاتر کۆمی تەسکتەوە. دوو جۆر مایەسیریمان هەیە، ئێمە مایەسیری ناوەمان هەیە و مایەسیری دەرەوە. ئەنجا ئەو مایەسیرەی ئەگەر لە سەرەوەی ئەو خەتە بێ پێی دەوترێ مایەسیری ناوەوە. زۆر دانیشتن وە دەکا کە ئەو ڕیخەڵۆک و قۆڵۆن و ئەوانە باش نەجولێتەوە ئەو نەخۆشە تووشی قەبزی دەبێ عادەتەن. ئایا ئەمە کاریگەری هەیە لەسەر مایەسیری؟ چارەسەرەکان ئەگەر پێمان بڵێی لە چ ڕێگایەکەوە پێش ئەوەی بێینە سەر نەشتەرگەری؟ دەرەجە چوار کە کە دەرەجەی کۆتاییە ئەو مایەسیرە بەردەوام لە دەرەوەی. سڵاو بەڕێزان بەخێر بێن بۆ ئەڵقەیەکی تری پۆدکاستی لەشساغی ئەمڕۆ باسی مایەسیری دەکەین، بێگومان بەشێکی زۆری خەڵک شەرم دەکات لە باسکردنی مایەسیری یاخود شەرم دەکات سەردانی پزیشک بکات یان بڵێن زۆر جار ترسیان هەیە لە نەشتەرگەری مایەسیری. بۆ مەبەستە میوانداری دکتۆرێکی زۆر بەڕێزمان کردووە دکتۆر توانا کەمال پسپۆڕی نەشتەرگەری گشتی زۆر پرسیار هەیە لی دەکەین وەڵامەکان وەردەگرین فەرمونون لەگەڵمان بن کاکتۆر زۆر بەخێربێی. سپاس دەکەم سەرچاوان منش خۆشحاڵ بووم کەوا چەند زانیاریەکی ئەگەر بە کورتیش بی بۆ بینەران و بیسەرانی ئازیز ڕوون بکەینەوە دەربارەی مایەسیری وەکو پێناسەکەی و هۆکارەکانی و چارەسەرەکانی ئینشاڵڵا. ئینشاڵڵا کاک دکتۆر پێم خۆشە هەروەکو گوتم یعنی زۆر خەڵک هەیە بۆ نمونە کە مایەسیری هەیە ینی پێش هەموو شتێک شەرم ینی شەرمی لەوە هەیە بۆ نمونە باز بکات یان بۆ نمونە سەردانی پزیشک بکات بەڵێ پێم خۆش یەکەم جار با لەوە دەست پێ بکەم پێناسەیەک بکەم بۆ نمونە مایسیری چیە ئایا تەنها گەورەبوونی دەمارە یاخود شتانی تر هەن؟ بەڵێ وەکو پێناسەی مایەسیری بۆ خەڵکی کە ڕوونتەوە لە دەرچەی کۆم چەند بۆڕیەکی خوێن هەیە خوێنهێنەر و خوێنبەر هەیە خۆی بە حاڵەتێکی سروشتی و خوێنهێنەر و خوێنبەرانە هەیە بەڵام کە ئەگەر لە ئەنجامی ئەوەی کە پەستانی ناوزگ یا پەستانی لەو ناوچەیە زیاد بکوێتە سەر ئەو بۆڕی خوێنانە یا و دەمارە خوێنانە دەبێتە هۆی زیاتر کۆبوونەوەی خوێن و گەورەبوون و ئەستوربوون و لە حاڵەتە سروشتیەکە دەردەچی دەبتە حاڵەتێکی نەخۆشی. خۆی یەعنی ئەو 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 بۆڕیە خوێنانە وەکو بەشێکە بۆ یان یارمەتی ڕاگرتنی پیسایی دەدا لەو لەو مەنتقیانی شتێکی بەشێکی سروشتیە بەڵام کە ئەستور بوو خوێن لە زیاد لە حەدی خۆی کۆبەوە دەبتە حاڵەتی نەخۆشی و وە دەکا کە ئەو شخصە بناڵێنێ لە دەست ئەو نەخۆشیە. بەڵێ دکتۆر ئەگەر ئێمە بینە سەر ئەوانەی کە بوون زۆر هۆکارە باوەکان کە زۆر زۆر تووشی خەڵک دەبێت لە مایسیدا ئەو هۆکارە گرنگانە چین بۆ کە خەڵک بزانێتن؟ بەڵێ خۆی هۆکاری زۆر زۆر هەیە لەوانەیە هەندێک حاڵەتی هۆکارەکەی نەزانراوی بەس ئەو هۆکارانی وەکو ئێمە کە دەیبینین و کە بڵێن لە دنیا و ئەوانش کە ئەبحاس و شتی لەسەر کاو نەخۆشانە بیانی گرنگترین هۆکار بوونی قەبزیە چونکە ئەمە بەشێکی زۆر لە خەڵک لە کۆمەڵگەی ئێمە هەروە لە ڕۆژئاوا لە وڵاتانەش حالەتی مەسەلەن قۆڵۆن هەیە پێی دەوترێ یعنی هەڵچوونی قۆڵۆن Irritable Bowel Syndrome ئەوە دەکات دەبێتە هۆی قەبزی ئەو قەبزێژ وە دەکات کە فشار و پەستان لە ناو زگ و لە ناو کۆم و لەسەر بۆڕی خوێنەکان زیاد بکات دەبێتە هۆی کۆبوونەوەی خوێن لەو ناوچەیە ئەو وەکو گرنگترین ینی هۆکاری باو کە دەبیندرێ هۆکاری دیکەش هەیە لە حالەتێک مەسەلەن بە هۆیەکی تر مەسان فشار لە ناو زگی و نەخۆشە ئەو کەسە زۆربەی مەسەلەن بوونی مەسەن گرێیەک لە ناو زگی یا نەخۆشی پرۆستات یان هەیە کۆخەیەکی درێژخایەنی بەردەوامی ئەوە دەکات فشار لە ناو زگی ئەو ئەو نەخۆشە زۆر بێ هەروە حالەتی دیکەش هەیە مەسەلەن زۆر جار هەیە ئەو دەمارانەی کە مەسەلەن دەچێتە ناو ئەو ئەو ماسولکانەی ئەو منطقەیە کە کە کۆنتڕۆڵی پیسایی دەکا ئەو دەمارانە باش ئیش نەکا یا ماسولکەکان باش ئیش نەکا و شل دەبێتەوە ئەوەش دەبێتە هۆی شلبوونەوە و زۆربوونی زەخت لەو فشار لەو ناوچەیە هەروەها حاڵەتی دیکەش هەیە مەسەن ئەزێت ئەزێت بوونی بەردەوام بۆ حاڵەتێکی درێژخایەن لەو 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 ناوچەیە مەسەلەن بوونی التهاباتێکی زۆر بەس ئەمانە بە ڕێژەیەکی زۆر کەمترە ئەوەی کە زۆر ینی هۆکارە سەرەکیەکە هەبوونی قەبزیە هۆکاریش هەیە مەسەلەن وەکو بڵێی بۆ ماوەییە دەبینی لە لە عائلەیەک دەبینی ئەو نەخۆشیە هەیە مەسەلەن دایکە باوکەی تر خوشک و برا منداڵەکان ئەی لەوانەیە تێکچوونێک هەبی لە دەمار یا لە بۆڕی خوێنەکان یا لە ماسولکەکان وەلو ئەوانە زۆر بە ڕێژەیەکی زۆر زۆر کەمترە. بەڵێ دکتۆر هۆکارێکی تر هەیە کە زۆر زۆر خەڵک پرسیار دەکات لەسەری بۆ نمونە دانیشتنی زۆر یاخود هەڵگرتنی قورسایی خاستن ئەو کەسانێک کە بۆ نمونە جێم دەکەن ئەمانە کاریگەری هەیە بەڵێ خۆی هۆکاری مەسەلەن جیمەکەش کە جێم دەکە هەر دەگەڕێتەوە بۆ ئەوەی کە فشاری ناوزگ بەرز دەبێتەوە مەسەلەن ئەو کەسە بە تەدریز بە شێوەیەکی ڕێکوپێک مەسەلەن ئەو وەرزشە ناکە وردە وردەکە ماسولکەکانی. هێزیان هەبێ و قوتیان هەبێ کە تەحملی ئەو قورساییە بکات لە ناکاو مەسەرەن قورسایەکی زۆر زەخت بکات لە ناو زجی و وەکو ینی دەوری قەبزیەکە دەبینێ بەو شێوە ئەو هۆکاری زۆر دانیشتن و نەجولانش ئەوش هەر دەگەڕێتەوە بۆ حالەتی ئەوانەی کە مەسەرەن هەڵچوونی قۆڵۆنیان هەیە تە هیچ قۆڵۆنیان هەیە زۆر دانیشتنوە دەکا کە ئەو ڕیخەڵۆک و قۆڵۆن وانە باش نەجولێتەوە ئەو نەخۆشە تووشی قەبزی دەبێ عادەتەن کەسێک کە زۆر نەجولێتەوە مەسەن هەیە بە ساڵات چووە یا هەیە مەسەلەن شەلەلا مەسەلەن بە هەر هۆکارێک بێ شەلەل بێ لەسەر کورسیە ناتوانێت بجولێتەوە ئەو نەجولانەوەی وە دەکات دەبێتەوەی قەبزی کە بووە هۆی قەبزی فشار لە ناو قۆڵۆن و ڕیخەڵۆک بەرز دەبتەوە و و فشار دەکاتە سەر ئەو ناوچەی کۆم و بۆڕیە خوێنەکان لەوانەیە یعنی ئەو نەخۆشە زیاتر تووشی مایەسیری بێ. بەڵێ دکتۆر باسی قەبزیت کرد ئێمە بێگومان کاتێک کەسێک کە دەچێت بۆ توالێت بۆ نمونە کە قەبزە پرسیارێکی زۆر گرنگ هەیە بۆ نمونە زۆر کەس هەیە لە توالێت زۆر دەمێنێتەوە وا دەزانین چایخانێ یان بۆ نمونە موبایل بەکاردێنی یان جگەرە دەکێشێ ئایا ئەمە کاریگەری هەیە لە سەرمایە سیری؟ خۆی ئەخر ئەوەش هۆکاری هەیە ینی لەبەرچی زۆر لە ینی لە توالێت دادەنیشێ لۆ ئەن لەوانەیە ئەو کەسە هەر لە ئەساس و خۆی قەبزە کە قەبزە ئەو پیسایە بە ئیسراحەت ناکە وە دەکا زۆرتر دانیشێ ئەجا لێرە ئەو نەخۆشە دەبێ ڕێنمایی بدەینێ لە حالەتێک کە نەخۆش کە تووشی قەبزی دەبێ ئەگەر دانیشت زۆر فکر لە حاڵەتەکەی بکاتەوە زۆر زۆر زەخت بکە فشار بکە ئەوە خراپە یعنی وە دەکا زیاتر کۆمی تەسکتەوە چەند ئەو زەخت بە فکری لەسەر بێ زیاتر زەخت دەکا زیاتر زەخت دەکا فشار لەناو بۆڕی خوێنانە زۆر دەبێت دەبتەوەی مایەسیری و هەروە شەقبوونی کۆمیش شەقبوونی کۆم کە لەبەرەوەی کە مولولە وردەکان خوێن باش بۆ ماسولکەکان ناڕوە بۆ ئەو پیستەی ناوە هەیە کە خوێن نەڕوا تووشی حالەتی نیکرۆسس دەبی خوێنی بۆ ناڕۆ و شەق دەبێ ینی ئەو زۆر خراپە لەو حالەتە ئێمە نەسیحەتی نەخۆش دەکەین ینی لە حالەتێک ئەجە لە ساڵانی پێشتر بڵێن 20 ساڵ 30 ساڵ ساڵ پێش ئستا ئەمە لە کتێبەکانی نەشتەرگەری دەمان دەماندیت و دەمان خوێندەوە کە ئەو کاتێکمان تەڵەبە بووین دەیت ئەو کەسە دادەنیشێت جەریدەیەکی پێ جەریدەیەک دەخوێنێتەوە لە ئاودەست دانیشتەوە ئەوە حالەتی چی یەقلیشانی قۆڵۆ کۆمیەیە قەبزە ژانی هەیە خۆی بۆ مەشغول دەکا ئەوە یعنی سوودێکی هەیە مەسە مۆبایلەکەش لەوانەیە هەتا حدێک سوودیە سوودەکەی چییە حالەتەکەی خۆی لە بیرستەوە ئەو مەشغولی لە بیرستەوە ڕیلاکس بێ خاوبتەوە پیسایەکە بە ئیسراحەت بکە بەس ئەگەر زۆر دانیشتنەکەی ئەوە بێ زۆر بیر بکاتەوە زۆر زیاد فشار بکە ئەو حاڵەتەکەی خراپتر دەبێت بە شێوەیەکی گشتیش هەر با بڵێن بەکارهێنانەکەش هەر خراپە زۆر مانەوە ئەگەر بۆ نمونە کەسێک مایەسیری هەبێ یان نەیبێ ئەگەر هەر مانەوەکە دیسانەوە خراپ دەبێ ئەگەر ئەگەر چونکە ناکرێت تۆ زۆر لە خۆت بکەی کاتێک کە بزانی ئەخر ئەخر بۆ هەر دەگەڕێتەوە زۆر مانەوەکە مەسەلەن مەسەلەن ئەوەندە کاتێک پێویست نییە زیاد لە حەد دادەنیشی و زەخت لە خۆی بکە ئەو زەختکردنە خراپە بەڵێ. یانی ئەو ئەو پیسایە چەند هەیە کە هاتە دەرەوە دانیش ئیسراحەتی کردەوە بەس ئەگەر زەخت لە خۆی کە ئەو زەختە خراپە. زۆر باش دکتۆر ئێمە بابینە سەر ئێمە وابزانم دوو جۆر مایسیریمان هەیە ئێمە مایسیری ناومان هەیە و مایسیری دەرەوە پێ خۆشە جیاوازەکەی بزانین بەڵێ خۆی لەو ناوچەیە لە ناوچەی کۆم خەتێک هەیە خەتەکە بینی پیستە ئەو پیستەی کۆ چۆن پیستی دەستمان یان قاچمان هەر پیستی جێیەکی کە بێ ئەوەی دیکە ناوپۆشی هەناوە ناوپۆشی چۆن ڕیخۆڵە و گەدە و سورێنچک زۆرە ناوپۆشێکی ینی بە ئینگلیزیەکە پێ دەگوترێ میکۆزە لەو بینە خەتێک هەیە ینی ئەو خەتە لە زگماکیەوە کە بەشەر خوا خەڵقی دەکاتن خەتێک ینی دروست دەبێ بینی لە بین لە نێوان ئەو میکۆزای لە بینی ئەو پێستە ئاساییە ئەنجا ئەو مایەسیرەی ئەگەر لە سەرەوەی ئەو خەتە بێ پێی دەوترێ مایەسیری ناوەوە، ئەوەی کە لە بەشی خوارەوەی پێی دەوترێ مایەسیری دەرەوە. خۆی زۆربەی حاڵەتەکان مایەسیری ناوەوەیە، بەڵام کە زۆر گەورە دەبێ گەورە دەبێ تەشەنە دەکا دێ بەشی پێستەکەش دەگرێتەوە. بەس حالاتی کەمیشمان هەیە نەخۆش تەنها مایەسیری بن پیستەکەیە کە مایەسیری دەرەوەی پێ دەڵێن. زۆر باشە دکتۆر ئێمە مەرجە بۆ نمونە کەسێک کە مایسیری هەبێ بۆ نمونە یاخود کەسێک کە خوێن ببێنێت لە کۆمیدا پرسیارەکە ئەوەیە کاتێک کە خوێنی بینی مانایەوە کە مایسیری هەیە یاخود حاڵەتێکی ئاساییە نانە بە هیچ شێوەیەک خۆی خوێن بەربوون هۆکاری زۆر زۆرە هۆکاری زۆر زۆرە ینی ئەو خوێنە لەوانەیە لە گەدەوە لە ڕیخۆڵە باریکەوە و لە ڕیخۆڵەکە سورەکە قۆڵۆنە هەر ینی کێشەیەک لەو ناوچانە هەبێ ئەنجا ئایا گرێیە ئایا شەقبوونە ئایا هەوکردنە هەتا دەگاتە ئەو ناوچەی کە پێ دەرێن کۆم و مایەسیری لێ ئەوانە هەمووی دەبێتە هۆی هاتنە خوارەوەی خوێن لە کۆم بەس ئێمە کە history کە لەگەڵ نەخۆشەکە قسە دەکەین و فەحسی دەکەین لەوانەیە ینی بگەینە ئەنجامێک کە ئایا خوێنە لە کوێ هاتووە حەسەب ینی بەپێی ئەوەی کە ڕەنجی خوێنەکە ئایا ژانی لەگەڵە ئایا لەگە پیسایی تێکەڵە چەند شتێکمان دەداتێ کە بڵێن ئایا ئەوە هۆکارەکەی مایەسیریە لەسەر ئوترە. تەبعەن بۆ تەئکید بوون لەوە بۆ دڵنیابوون لەوەی کە ئایا هۆکاری ئەو خوێن بەربوونە چییە نەخۆش دەبێ ینی فحوسات و شتی تێستی دیکەی بۆ بکرێت لەوانە مەسەلەن ئەنجامدانی هەناوبینی نازۆر هەتا بە تەواوی بزانین ئایا ئەو خوێن بەربوونە لە کوێ دێتن. بەڵێ یان دکتۆر هەندێک کەس هەر تەبیعی کەمێک قەبزە بەڵێ. کەمێک خوێنیشی لەگەڵ بەڵێ. هەر باست کرد کە ئەو مایسیری ناو و دەرەوەی پێ دەڵێن ئا. ئەمە ئەمە هەر پەیوەندی بەوە هەیە بۆ نمونە کەسێک کەمێک خوێن ببینە مانای ئەوە نیە کە مایسیری هەیە. بەڵێ ئەجا هەر لەو ناوچایە مایەسیری هەر نیە هەندێک جار شەقبوونی کۆمە بەڵێ. یعنی ئەو کەسە شەقبوونی کۆمیە شەقبوونی کۆمش لە ئەنجامی قەبزیەکی زۆر و زۆر فشارکردن و زەختکردن دەرچی کۆمی بریندار دەبێت کەمێک خوێن دەبینێ لەگە پیسایی ئەنی ئەوش هۆکارێکە ئێمە پێوەی کە لەگە نەخۆشەکە قسە دەکەین دەگەینە دەرەنجامێک کە ئایا بەس شەقبوونەکەی یا مایەسیرەکەی تەمان لەگەڵ ینی فەحسکردنیش ینی ئەو ناوچەی کە فەحس دەکەین و دەبینین ئەگە پێویستکە نازۆرشی بۆ بکەین دەگەینە ئەنجامی کۆتایی. بەڵێ دکتۆر پێم خۆشە ینی بزانین ئێوە بەڕێزتان وەکو دکتۆر چۆن پشکنینی نەخۆش دەکەن بۆ نمونە پشکنینی نەخۆشی با بڵێن پشکنینی مایسیری با بڵێن چۆن پشکنینی بۆ دەکەن بۆ نمونە لە ڕێگەی قسەکردنەوە یان لە ڕێگەی جەستەیە بۆ نمونە دەستکردن یاخود دەست بەکارهێنان خۆی لە زانستی پزیشکی ئێمە یا ڕوولمان هەیە ینی نەخۆش بەوە دەست پێ دەکە کە قسەی لەگەڵ دەکەی نەخۆشیەکەت چۆنە، ژانت هەیە، ژانەکەت چۆنە، خوێن دەبینی، ئەو شتانەی کە نەخۆشەکە خۆی هەستی پێ دەکا، ئەوە لە ئەنجامی قسەکردنە، پێشتر مەسەلەن ئەو نەخۆشیە دەبوو نەشتەری گەریت کردووە، ئەوەم پێ دەوترێ هیستری، یعنی مێژووی بە کوردیەکەی مێژووی نەخۆشەکە. ئەوە زۆر جار ینی بەس بەو قسەکردنە ئێمە 180 بۆ نەوەتی نەخۆشیەکان ینی ئەوە دەکەین تەشخیص دەکەین ئەنجا بەڵام حالەتێ پێویست دەکات کە فەحسیشی بکەین مەرحەلەی دووەم دێتە فەحسکردن فەحسکردنش بە چۆنە یەکەم جا بە دیتنە دوای بە دەست لێدانە ئەنجا فەحسکردنی هەر ناوچەیەک لەگە ناوچێکە مەسەی کۆم فەرقی زجی نەخۆش مەسەن ملی نەخۆش هەر جێ و مەسەلەن چەند یاسا و ڕوولێکی مەسەن دەست و پێ بە شێوەیەکی تایبەتی خۆی مەسەلەن ئەو ئەوەی بۆ دەکرێت و فەحسکردنەی بۆ دەکرێت بڵێ دکتۆر ئێوە بسەرم لە ڕێگای با بڵێن پەنجەوە بەکاری دێن بۆ نمونە بەڵێ فاسکردن چکەمان زۆر کەس بۆیە ئەو پرسیارە دەکەم بەڵێ. زۆر کەس شەرم دەکات لە بەڵێ بۆ بەڵێ نمونە زۆر خۆ نیشانی دەبێت دکتۆر دەبێتە بدا حاڵەتی شەرمی مەسەلەن زۆر کەس ئێمە حاڵەتەمان دیتیە نەخۆش هەیە شەرمی کردیە لە لە فێڵدی طبیش بووە یعنی منتەسیبی سەحەش بۆ شەرمی کردیە مایسیرەکە گەیشتوە دەرەجە چوار نەیشتوە کەس بیبینی و کەس فەحسیکە ئاخر شێر تووشی نەشتەرگەوە حاڵەتە هەیە خاستە مەسەن لە ئافرەتان بە تایبەتی ئەگە دکتۆرەکەی ئافرەت نەبێ بەس ئێستا سوپاس بۆ خوا دکتۆری ئافتەری ئافرەت شمان زۆرەکە لە بواری پسپۆریانە لە بواری دکتۆر چۆن دەست نیشانتان کردەوە کەسانی کە شەرمیان کردەوە بۆ نمونە نیان هێشتووە دەست بەکار آخر حاڵەتەکەی کە بووە ناچار بووە هاتووەتە بەشی فریاکەوتن تەواو ینی ئەو خوێنە لە نای مەیوە و وەکو حاڵەتی تووشی گانگرین بوو ینی کە هیچ چاری نەماوە ئەو کاتێمە نەشتەرگەریمان بۆ کردەوە نەشتەرگەری زۆر باشە دکتۆر پێم باشە باسی هەندێک لە چارەسەرەکان بکەین بۆ بێگومان ئەمە باسی زۆر شتمان کرد هۆکارەکانش باماشەوە چارەسەرەکان ئەگەر پێمان بڵێ لە چ ڕێگایەکەوە پێشەوە بینە سەر نەشتەرگەری بێگومان دەزانین نەشتەرگەری ئەمە چارەسەرێکی بەڵێ بەڵێ دایمەن دایمەن ینی نەشتەرگەری بڵێن خەتی کۆتاییە لە هەم لە هەموو چارەسەرێ نەک لە مایەسیری خۆی هەموو چارەسەری هەموو نەخۆشیەک دەست پێ دەکا لە مەسەلەن ئێمە ئامۆژگاری دەدەین ئەو نەخۆشە مەسەلەن ژیانی چۆن بێ خواردنی چۆن بێ نووسنی چۆن بێ وەرزشکردن ئەوانە هەموو یارمەتی ینی چارەسەرکردنی زۆربەی نەخۆشیەکاندا پاش ئەوە مەسەلەن دێتە سەر بابەتی دەرمان ئەگەر یعنی دەرەجەکەی زۆر بوو یان ئیسیجابەی بۆ ئەوانە نەبوو ئەوجا ئێمە دێینە سەر نەشتەرگەریەکە بەو شێوەیە بەنسبەت مایەسیری ئەو ئەو شتێک کە گرینگە یەکەم شتێمە دەبی بزانین دەرەجەکەی چەندە مایەسیری زۆر زۆر گرنگە دەرەجەی مایەسیریەکەی بزانین زائیدەن ئەو نەخۆشە چەند دەناڵێنێت لەبەر ئەو نەخۆشیە مەسەن دەرەجەکەی خۆی دەرەجەی یەکەم کە پێ دەوترێت گرەی دووەن بە ئینگلیزی تقریبا ئەو بە مایەسیری حساب ناکرێ ئەوە هەر ئەو حاڵەتە سروشتیەکەیە کە ئەو خوێنهێنەرانە هەنە لەو ناوچەیە دەرچی کۆمیان قەپات کردوە لە حاڵەتی ئاسایی بەس ئەو نەخۆشە گەر چووە توالێت و پیسایی بکە ئەمانە لێک دەردەکەن و پیسایی دەکە دەگەڕێتەوە شوێنی خۆی یارمەتی ئەو ماسولکەیە دەدا کە کۆنتترۆلی پیسایی و باب کاو نەخۆشەوە حاڵەتێکی ئاساییە دەرەجەیەکەکە بەس لە حاڵەتێک گەگە و نەخۆشە خوێن بەربوونی هەبوو مەسەن ئەو ئەو ناوچەیە بریندار بوو لە ئەنجامی فشارەوە ئەوە پێ دەوترێ مایەسیری دەرەجە یەکەکە بەو شوێ دەرەجە دوو ئەو حاڵەتەی ئەو مایسیرە گەورەتر دەبێت دێتە دەرەوە لە حاڵەتی کە نەخۆش فشار دەکات زەخت دەکە لە پیسایی دێتە دەرەوە دوایە خۆی بە تەبیعی دەستەوە ژوورەوە ئەوە دەرەجە دووی پێدەوترێت دەرەجە سێ ئەوەیە ئەو مایەسیریە دێتە دەرەوە بەڵام گەورەترە قەبارەی گەورەترە نەخۆشەکە ناچارە زەختی لێ بکە بە پەنجە و شتوە بیباتەوە ژوورەوە ئەوە دەرەجە سێ پێدەوترێت. دەرەجە چوار کە کە دەرەجەی کۆتاییە ئەو مایەسیە بەردەوام لە دەرەوەی بە هیچ شێوەیەک ناستە ژوورەوە نەخۆشەکەش ناتوانێت بیباتە ژوور چونکە قەبارەکەی زۆر زۆر گەورەیە جا ئێمە حەسەب ئەو دەرەجەیە و حەسەب ئەوەی ئایا ئەو چەند مەسەلەن ئارازی دروست کرد بۆ نەخۆشە چەند ژانی هەیە مەسەلەن چەند ئەوە دەرداوی دەبێ و مایسی لێ دەبێتە سووتانەوەی منطقەیە دەبتەوەی خوران یان لەبەر قەبارەکەی نەخۆشەکە بێزار دەکا ناتوانێت جوان دانیشێ لەگەڵ ڕۆیشتن لەگەڵ گەرما و ئەوانە زایدە خوێن بەربوون ئایا چەند خوێنی لێ دێ ئەو خوێن بەربوونە وەلو ئەم حاڵەتە دەگمەنە بەس حاڵەتە بۆ نەخۆش دەبتە هۆی کەم خوێنی ینی نزبە هیمۆگلۆبین و ئاسن و ئانە لە جسمی کەم لەبەر زۆر بڵێ ڕۆشتنی خوێن بەڵێ بەڵێ لەبەر خوێن بەربوون ئەنجا ئەمە حەسەب ئەوانە چارەسەری دەکەین لەوەوە دەست پێ دەکە یەکەم جار ئامۆژگاریەکان ئەو نەخۆشە دەبێ ینی جۆری ژیانی lifestyle بگۆڕێ ئیتر مەسەەن نووسن لە کاتی خۆی زوو هەستان زۆر ڕۆیشتن حڕەکە ئەوانە هەمووی دەبێتەوەی کەمبوونەوەی قەبزی پاک و خاوێن ڕاگرتنی ئەو منطقەیە ئەنجا دێنە سەر بابەتی خواردنەکان مرۆڤ ماسان پێویستە بڕێکی زۆر ئاو لە ڕۆژ بخواتەوە ئەو ئاو خواردنەوەی دەبێتە هۆی ڕێگرتن لە قەبزی سەوزە و میوە زۆر خواردن وا دەکا ئەو ڕیخەڵۆک و قۆڵەنە باش ئیش کا پرێ زەخت لەو ناوچەیە کەم بێ ئەو خواردنانێک کە دەبێتە هۆی قەبزی مەسەلەن نەخۆش پاقلەیە نۆکە فاسولیا یان نەخۆش هەیە دەرێ من نان زۆر بخۆم قەبز دەبم یا گۆشت زۆر بخۆم قەبز دەبم دەبێ ئەو جۆرە خواردانە کەم کاتەوە لەگەڵ ئەوە سەوزەوات و میوە زۆر بخوا بەوانە یعنی زۆربەی مایەسیریە دەرەجە یەک و دەرەجە دووەکە بەرەو باشی دەڕۆن بەس بە شەرتێک گەر نەخۆشەکەی بێزار نەکردبێ یا خوێن بەربوونی نەبێ بەس مەسەلەن دەرەجە یەک و دووەکە گەر خوێن بەربوونی هەبێ ئێمە ناچار دەبی مەسەلەن دەرمانی بدەین یا حاڵەتی وایە دەرەجە یەک و دووشە پێویستی بە نەشتەرگەری هەیە ئەجە دێنە سەر پاش ئەو گۆڕانی ژیان و خواردن و ئەوانە مەسلەی عیلاج هەیە ینی دەرمان هەیە دەرماناتەکان زۆر بێت زۆربەی لە شێوەی کرێم و مەرهەم و شتی وایە ئەو مەرهەم و کرێمانە ئیتر بابەتی زۆرە لە بازار زۆر زۆر جۆر هەیە هەیە جیاییە ینی ئەوەی طببیعیە بەس مەسەەن بە شێوەیەکی زانستی دروست کراوە هەتا ئەمەزن جۆرەی ئەڵمانیا ئیتالیە هندیە حەسەب وڵاتەکە وا دەکا کە ئەستوربوون لەو ناوچەیە کەم بێ ژانی کەم بێ التیاباتەکەی کەم بێ وردە دەست بچووک دەبێتەوە تەمان زایدەن مەسلەی خواردن و حڕەکانی یارمەتی دەدەت بن کە چارەسەر بێ ئەجا حاڵەت هەیە نەوە دەرمانشی مەسن جیایش نیە هەیە مەسن طوبیە دروست کراوە ئازارشچێنی لەگەڵا دەرمانی دژە هەوکردنی لەگەڵا دژە التهابی لەگەڵا یان هەندێک جار ئەنتیبایەتیکش مەسەن ئەو مایەسیرێ جاری وا کەمێک التهاب infection ی هەیە مەسەن بە زۆری بەکتریا لەو ناوچەیە مەجبورین دژە بەکتریاشی بدەینێ دەرماناتەکان بە زۆری بەو شێوەیە مەرحەلەی باسی دەرمانت کرد تەبان یەک پرسیارم بۆ دروست بوو تاوان زۆر کەس هەیە دەچێتە دەرمانخانەیەک سەر داوای مەڵحەمێک دەکا دەڵێتن من کەمێک قەبزم یان بۆ منە کەمێک مایەسیریم هەیە پێم باشە بزانین ئەمە هەر بەکار بێت دروستە یاخود غەڵەتە ئەم وەڵاهی خۆی باشتر وایە پزیشکی پسپۆری نەشتەرگەر بیبینێ فەحسی بکا و ینی تەقیمی وەزعەکەی بکە ئەوە یەکەم شت ئایا مایسیریە یان نا دوای ئایا مایسیرەکەی لە چ دەرەجەیەکە بەس وەر خۆت کە باست کرد زۆر جار نەخۆش حاڵەتی شەرمکردنی هێنایە فەحس کرێ یان زۆر مەشغولە یان نوێ ئەو مەسەن پارەیەک سەرفکایتر لەبەر ئەو هۆکارانە موی هەیە دەوێت شتێکی سەریع بێ و عیلاج وەرگێ زۆر جار لەوانەیە ئیسفادەی لێ بکە مایسیریەکی دەرەجە یەک دەرەجە دوو هەیە کەمەک ژانی کەمە خوێنی هەیە ئەنی سوتفەتەن تەشخیسەکە تەواو دەردەچێ مایەسیری ئەو مەلحەمەش وەردەگرێت زۆر جار ئیسفادەی لێ کردووە بەس لە حاڵەتێک گە مایەسیری نەبێ هۆکارێکی کەی هەبێ ئەو زۆر خراپە مەسەن هۆکارێک بێ لە سەرەوەی مایەسیریەکە وانەکەرە برینێک بێ گرێک هەتا گرێی شێرپەنجەیی زۆر جار گریش خۆشمان زۆر هەبووە بە مایەسیری تەشخیص کراوە دوای بۆمان دەرکەوتووە شێرپەنجەی هەیە ئەو شێرپەنجەیە وای کردووە ئەو خوێنە بەربێ یا ئەو شێرپەنجەیە وای کردیە فشار لەسەر ئەو بۆڕی خوێنانە بکە خۆی وەکو مایەسیری بە دەری خستووە لەبەرەوە زۆر گرنگە ینی تەقیمێکی مەزبوطی بۆ بکرێ بەس لاندە حاڵەت شوێ نەخۆشەکە لەوانەیە ئیسیفادە بکە بەس وەکو بڵێ شتێکی زانستی و ینی professional نییە بەڵێ بە شێوەیەکی گشتی خۆمان دوور بێخین لەوەی کە بۆ نمونە لە خۆمانەوە دەرمان بەکاربێنین و سەردانی پزیشکی بکەین لە هەمووی باشترە ئەوە ڕێگە professional ەکە و ینی زانستیەکە بەو شێوەیە زۆر باش دکتۆر ئێمە پێشەوەی بینە سەر نەشتەری دیسانەوە یەک تر ماوە کە بڵێم یعنی چ ڕێگایەکی تر هەیە بۆ نمونە کە پێویستی بە نەشتەرگەری نەبێ بۆ نمونە ئەمە گوێمان لێ بووە دەڵێن بەستنی لاستیک یعنی ئەمە بۆ نمونە نەشتەر ئەوکەت باشتر دەکات بۆ نمونە مایسیرەکەت ئەمە خۆی ئەوانە ئەوانە هەمووی وەکو بە ئینگلیزی پێدەگوترێ procedure procedure یعنی هەتوو هەر کارێک ئەنجام دەی ئیتر ئەوە نەشتەرگەریەکە دەگرێتەوە لێزەر دەگرێتەوە ئەو باندەی باست کرد دەگرێتەوە. هەندێک جیازی کەشە پێ دەگوترێ radio frequency وەکو بڵێ مەوجاتی سۆناریە لی دەدرێ ئەوانم بە procedure حساب دەکرێت بەس طبعاان یعنی ئازار و ئەوەکەی بەرکەوتەکەی کەمترە وەکو نەشتەرگەری نییە ئیتر ئەو باندەی کە باست کرد هەر یەک و ئەوەی خۆیە مەسەن ئەگە و مایەسیرە دەرەجە یەک و دەرەجە دوو بێ هەتا حەدێ دەرەجە سێش بێ زۆر گەورە نەبێ خوێن بەربوونی هەبێ مشکلی ڕئیسیەکەی خوێن بەربوون بێ و قەبارەکەی زۆر گەورە نەبێ نەخۆش استفادەی لێ دەکا بەڵام ئەگە گەیشتە دەرەجە سێیەکی گەورەتر یا دەرەجە چوار بێ زەحمەتە ئەو باندە ئیسیفادەی لێ بکە حاڵەتەیە دەرزی دەرزی لێدانە وەکو بڵێ ئەو مایەسیریە دەسوتێنی sclerosing agent پێ دەگوترێ ئەوش بۆ دەرەجە یەک و دوو لەوانەیە هەتا حدێک ئیسیفادەی هەبێ حەسەب ینی دەرەجەی مایەسیریەکە حەسەبەوەی هەندە زیاد دەرەجە یەک و دووشە نەخۆ ئیستیجابەی نابێ مەجبورین مەسەن نەشتەرگەریەکەی بۆ ینی لە هەموو حالەتەکان ئەگەر بۆ نمونە ناچار بوون کە دەرەجە چوار بێت دەبێت نەشتەرگەری بکەیت بەڵێ بەڵێ ئەگە دەرەجە چوار بوو ئەگە هەتا دەرەجە سێش بوو هەتا ئەگە دەرەجە یەک و دووش بوو ئیسیجابەی نەبوو بە تایبەتی ئەگەر خوێنبەربوونی هەبوو ئافرەتە خوێنبەربوونیش زۆری هەیە دەبتەوەی کەم خوێنی ئێمە ناچاری نەشتەرگەریەکەی بۆ بکەین. دکتۆر یەک یەک شتی تر هەیە نەشتەرگەری کلاسیکمان هەیە و دەشتگەری لێزەر وەکو خۆت باست کرد لێزەرەکە لە چ حاڵەتێک دەکرێت کلاسیکە لە لێزەرەکەش بەشێکە لەو چارەسەریانە بەشێکە لەو procedure انە یعنی ئێمە ژەر بە نەشتەرگەری حساب دەکەین بەس نەشتەرگەریەکی بچووکە تقریبا برینی نییە نەخۆشەکە ئازاری نابێ مورتاحترە ئەویش بەشێکە لۆی لێزەرەکەش تقریبا بۆ دەرەجە یەک و دووسەیەکە ئەتا حدێک نەخۆشەکە ئیسیفادەی لەکە بەس بۆ دەرەجە چوار زەحمەتە ینی بگاتەوەی زۆر پێستەکەی گرتەوە زۆر شۆڕ بیتە خوارەوە زەحمەتە چکە خۆی لێزەر چییە لێزەر وەکو بڵێ مەوجەیەکە ئیشعاعەکە وەکو سوستان نەکە ئەو بۆڕی خوێنە دەسوتێنێ وا دەکە خوێنەکە بمێ و لە ئاخیری تەلەیوف دەکا و گرژ دەبێتەوە نەتیجەشی باشە خراپ نییە بەس ئەوە نییە بڵێ لە نەشتەرگەری باشترە خۆی نەشتەرگەریەکە نەتیجەی تقریبا لەمی باشترە هەم ینی احتیمالاتی مزعافات شتیە بەس لێزەرەکە باشەکەی چییە ئەو نەخۆشە پاشەوەی ئەو ئەوەی بۆ ئەنجام دەدرێت ژانی نابێ مرتاحترە ژانی کەمترە دەتوانێت پاش یەک دوو ڕۆژ بگەڕێتەوە سەر ئیشوکارەکەی خۆی یعنی هەر ینی ئیسیفادەکەشی لەوەیە جاری وایە بە جەلسەیەکیش ئیسیفادە ناکە احتیمالە پاش پێنج مانگ شش مانگ ساڵێکی دیسان بگەڕێتەوە سو نەخۆشەکە جارێککە دوو جار سێ جار چوار جارش بۆی بکەی بۆ لێزەرە زۆر نانا ینی بەدەستیەوە ناناڵێنێ ینی ئاساییە لە لای ینی عملیەیەکە procedure ێکە زۆر ژانی نییە دەتوانیت چەند جارێک بۆ دووبارە بکەنی ئەو ئەو باشیانە هەیە بەس بەڵام ئەگە قەبارەکەی زۆر گەورە بوو ئەو ئیسیفادەی لێ ناکە کێشەیەکی کەشی لێزەرەکە چیە کۆستەکەیەتی ینی کۆستەکەی تقریبان لەوانەیە دوو قات سێ قاتی مەسەن نەشتەرگەری ئاسایی بێ ینی هەر شتێک ینی لایانی باشە و لایانی خراپی خۆی زۆر باش دکتۆر ئێمە کەسێک کە بۆ نمونە کە نەشتەرگەری بکە زۆر جار ترسی لەوە هەیە دەڵێتن لەوانەیە مایسیرەکە من دووبارە بێتەوە پاش ماوەیەکی زۆر ئەم پرسیارە زۆر هەیە مایسیری دووبارە دەبێتەوە پاش نەشتەرگەری ئەگە هۆکارەکەی ما دووبارە دەبێتەوە هەموو نەخۆشیێک یعنی ئەو نەخۆشە ئەگەر lifestyle و جۆری ژیانی خۆی خواردنی نەگۆڕێ مەسەلەن بە تایبەتی قەبزی ئەو نەخۆشە دووبارە قەبزتەوە زەخت پێبتەوە لە منطقەیە دەگەڕێتەوە بە تاکیت دەبێ دەبێ ڕەچاوی ئەو ڕێنمایانە بکە بە تاکیت یعنی بۆ منە زۆر دانیشتنە یاخود ئیتر هەمووی زۆر ئەوخوارنە کە باسما کرد لە ئەوەڵەوە هەموو ئەوەکارانە کەم ئاو خواردنەوە قەبز بوون هۆکارەکانی هەموو باسمان کرد ئەگە ئەگە هۆکارانە چارەسەر نەکرێت ئەگەری دووبارە بوونەوە بەڵێ بەڵێ بەتاکید زۆر باش کاک تۆ پێشەوەی کۆتایی بە پۆدکاستەکەمان بێنین پێم خۆشە ئامۆژگاریەک بەجێ بێڵین بۆ ئەو کەسانێک کە بۆ منە مایسیان هەیە بۆ بۆ نمونەوانێک کە شەرم دەکەن لە سەردانیکردنی پزیشک بەڵێ وڵای ئامۆژگاریەک بۆ هەموو ئەو نەخۆشانەی مایسیریان هەیە یا شەقبوونی کۆمیان هەیە چکەوانە زۆر پەیوەست بە یەکترن ئەو نەخۆشیانە هەڵچوونی قۆڵۆنیان هەیە یەکەم شت ینی لە جۆری ژیانیان لە خەوتنیان ینی خەوتنیان ڕێک بخەن زۆر زۆر درەنگ نەنون زوو هەستن جەمەکانی خواردنیان لە کاتی خۆی بێ جۆرەکانی خواردن سەوزەوات و میوەی زۆر لەگەڵ بێ ئەوە خواردنانی قەبزیان دەکە کەمی کەنەوە ئاو زۆر بخۆنەوە ڕۆیشتنیان هەبێ ئەوانە تقریبان 1970 نەوەتی سەبەبی ئەو نەخۆشیانە کەم دەکاتەوە وەکو ئامۆژگەرێک و هەر نەخۆشێکیش هەر کاتێک کە هەستی بە ناڕەحەتی کرد لەو ناوچەیە چ مەسەلەن ژان بوو یا خوران بوو یا هەستی کرد زیادە گۆشتەکەی دێتە خوارێ خوێنبەربوون بوو سەردانی پزیشک بە ئەنی مەسلەکە هەرەوە نییە مایەسیری بێ لەوانەیە سەبەبێکیکەی هەبێ لەوانەیە نەخۆشیێکی ئەنی خوانەکەرا دوور لە هەموو لایەک لەوانەیە نەخۆشیێکی قورس بێتە باشتر وایە پزیشک بیبینێ پشکنینی بۆ بکەوە پێی ئەو نەخۆشیەکە هەیەی ڕێنمایی و چارەسەری بداتێ زۆر سپاس دکتۆر کە لەگەڵمان بووی سپاس بۆ زانیاریەکان. سەرچاوان سوپاس بۆ ئێوەش زۆر زۆر خۆشحاڵ بووم هیوادارم هەموو جێگران سوودیان لێ بێت هەموو لایەک تەندروست بوون و دوور بن لە نەخۆشی ان شاء الله. سەرچاوان. بینەران هاتینە کۆتایی پۆدکاستەکەمان تا ئەڵقەیەکی تر و بابەتێکی تر لەش ساغ بن.